باشە با بچینە پرسیاری پێنجەم و پرسیاری کۆتایی لە بڕگەی 1 بەرامبەر 1. بەڵێ. ئەو پرسیارە زیاتر بە دڵی کاک محموودە. ناوی ئەو هێرشبەرانەی کە لە مێژوودا بۆ بارسای یاریان کردووە. بەس سەرڕم یان هەرسێک؟ هەرسێک. هەرسێک. هەرسێکیان. باشە، کاک علی. ئەوزا لە کاک علی. مێسی. مێسی. لویس سوارێز. لویس سوارێز. نەیمار. نەیمار. یەمال. رافینیا. رافینیا، لیڤاندۆفسکی. لیڤاندۆفسکی. فیران تۆرێس. پیدرۆ. راشفۆرد. ڤیا. سانچێز. ساڤیۆلا. منم تێک بەخوای منم. ئیتۆ. ئیتۆ، هێنری. کلۆیڤەرت. ڕۆناڵدینۆ. دەست خۆش. فیران تۆرێس. دوو جار. فێران تۆرێس ئەوە strike. دوو. بە خۆش وتت. بە خۆش گوتەوە strike ەکەم. ڕۆناڵدینۆ مانگۆت، هێنری مانگۆت، لارسۆن. هێنری لارسن. ئیبراهیمۆڤیچ. ئیبراهیمۆڤیچ جوانە. گیۆرگ حاجی. جیفرین. جیفرین جوانە. لویس ئینریکی. ئینریکی ناوەندە. ئینریکی ناوەڕاست بوو. ئینریکی ناوەڕاست بوو. ئینریکی ناوەندە. ئینریکی ناوەڕاستە کاک محمود. Strike 1 لۆ کاک محمود، 1-1 ئێستا. بۆیان. بۆیان کریکەیەک. بۆیان، گیۆڤانی دۆس سانتۆس، باڵی بەرگری، باڵی و هێرشبەری. جۆناسان دۆس سانتۆس برای. جۆناسان دۆس سانتۆس ئێستا. ئەو جۆناسان. ئەو بوو جۆڤانی، بە من جۆناسان گوت. تو جۆناسان گوت. ئەو گوتی جۆڤانی. تێلۆ. کریستیان تێو. ئیسحاق کوێنکە. لەگەیەک دەبات گوتمە. وڵای هێرشبەرەکانی ئەو لویس سوارێز ئیسپانی لە بەرشلۆنەی بوو. گوتی لویس سوارێز بۆ نەوزێکتر لویس سوارێزەکەی تر. ئیبراهیمە فیلای. ئیبرا فیلای، گاری لینیکەر 80. تەواو، لینیکەریش تەواو. دیۆلفیۆ. دۆلوفیۆ، دۆلیفیۆ تەواو. کۆتینۆ. دێمبلی. دێمبلی لەو بینێ کۆتینۆوانە، برازوەیت. گریزمان. ئەگوێرۆ. ئۆبامیانگ. ئەنسۆ فاتی. یوسف دەمیر. پاو ڤیکتۆر. ڕۆنی بەردەخچی. ڕۆنی بەرداخچی، ڤیتۆ ڕۆکی. ڤیکتۆر ڕۆکی. لویس فیگۆ. لویس فیگۆ جوانە. 1، 2، 3، 4، 5، strike 2 کاک محمود. ڕیڤاڵدۆ. جوانە ڕیڤاڵدۆ. ستۆیچکۆڤیچ. ستۆیچکۆڤ. ڕۆناڵدۆ. ڕۆناڵدۆ دیارە. ڕۆناڵدۆ دیار دەگوتمە من. نەگوترا ڕۆماریۆ. ڕۆماریۆ تەواو. 1، 2. جود گالا. جود گالا. گالا تەواو. سەردەمی ڕۆماریۆ. 1، 2. رافینیا ئەلکانتارا. رافینیا ناوەڕاست نەبوو. هەندێک جار لە باڵی کەمای کردیە. رافینا نا. ناوەڕاست رافینیا ئەوەندە من بزانم، بەڵام ئێستا چێکیشەکەینەوە بەس کاک دیارەگە چێکەوە. هەست دەکەم لە باڵ گەمەی کردیە لێ. تۆ یارزان بڵێ کاک هەتا check دەکرێتەوە. 1. نا ئەو رافینیا، رافینیا گوترا بوو جا. پاس. ئێ ئەوە مونیر بەرداخچی. ڕۆنی بەرداخچی؟ منیر حەدادی، عەفوا. منیر حەدادی. ساندرۆ ڕامیرێز. ڕامیرێز، دەست خۆش. ساندرۆ ڕامیرێز جوانە. دوای گەڕانە بۆ VAR، برایانی پشتی کامیرا ئاگاداریان کردەوە کە ڕافینیا ناوەڕاستکارە. Strike 3 بۆ کاک محمود و خاڵەکە بۆ کاک علی ڕۆیی، 3-2.